دوبارستای خواتان لێبێت هاوڕێیان هیوادارم کە باش سەلامەت بن لە فێرکاری پێشوو لێرە یاوەستاین ئەو بەشی کاتی گۆری لەگەڵ ترانزاکشنمان تەواو کرد تاوکردنەکە لە ڕێی ئەوە ناکە بڵێن لۆجیەکەمان تەواو کرد وەگەر بیرتان بێت ئێمە پرۆژەکەمان لە پرۆژە تاوکراوەکە وێناوەتەوە ئێمە وای دانێت کە پرۆژەکە بەشێکی ئاسایی ڕۆشوە بەڵام کەسەکە یان خاوەندەکرد لە پڕداوای ئەوە کاتیان پلانێکی گۆڕێت کەم ڤایرە ئەپلیکەیشنیشی بۆ دروست بکرێت لەم حاڵەتەیە پێویستەکات API بۆ دروستکەین ئێمەش ئێستا هەموو لۆجی و کۆمەشە تەواو بۆ تەنێ ئەوە ماوە API-ەکە دروستکەین بۆیە لێرە کەوتنە ترانزاکشن و کاتیگۆریمان تەواو کردەوە بەسم بەشی API-ەکەی بوو بەشی ئەو ڕێکوێستانەیە کە مێنێرین لە جوابەکەی چیمان پێهاتەوە ئێستا ڕۆن سەر بەشی ئەدین پۆست سەرەتا ئەمە ئیمپۆرت دەکەین ئەڕێ نێویەوە بزانین لێرە چی مانەکردەماوە ئف ئەو ڕیکوێستەی کە هاتووە ئایا جێستنی ئەوێت ئەگەر جێستنی ویست لێرە چیمان ناردەوە ریتێرن ریسپۆنس ئەمان جێستنە وەکو وتمان لە چی ئازانێ بەشی هێدەرەکەی ئازانێ کە تۆ ڕیکوێست بۆ چی چەند ناردووە لێراڵێن دەیتا کاتە دەیتا جامە کۆپی ەکەین بۆی کاتمان زۆر نەبات لێرە دووبارە خۆی لە ڕاستیا لێرە ئێمە چیمان کرد ریسۆرسمان بەکارناوە شتێکەمانی پێ ریسۆرس API ریسۆرس API ریسۆرس ئەگەر هەڵە نەبم API ریسۆرس ئەمریکا هەیە چیمان بۆ کاتێ بەخۆمان بەم جۆر دیانێن هەڵفرۆشمان بۆ جیا کاتەوە چی و چی ئەگەر بێنە ئێرە ئیندێکس کریت سۆر ئیدیت شۆو ئەبدەیت لەگەڵ دیسترۆی یان دیلیت بەڵام کە ئەی بە API ریکوێست ریسۆرس ەکەیت چی و چی ئەمێنێت ئیندێکس ئەمێنێت ستۆر ئەمێنێت ئیدیت ئەمێنێت یان ئیدیت یان شۆ هیچیان ئەمێنێت لەگەڵ ئەبدەیت و دیسترۆی واتە دوو فەنکشنیان لاچێت بەڵام ئەم ئەسکاری ئەوەش ناکەن چونکە لەم حاڵەتە ئەمە کریتمان نەوێت ئەو کریت لابات بۆ مەبەستە چی ئەگەین لێرە ئەلێن ریتێرن جا چی ئەگەی بۆ ئەکەین کاتیگۆری کاتیگۆریەکەمان بنێرێتەوە چونکە پۆست کاتیگۆریەکی یان چەند کاتیگۆریەکی هەیە لە ستۆریش ئەوەی کە بگۆڕێت ئەم بەشە ئێرەیە بەڵام بە بێجار هەمویان بیکەین دێرە لێرە لێرەش لێرەوەی کە هەیە بەشی مەسیجەکەی داێنینەوە دواتر لە بەشی خوارەوە چیمان هەیە چەند شتێکمان هەیە دەیتا و کاتیگۆری دەیتا ئەمە ڕۆشتووە دوایەوە چ شتێکە نەرین کاتیگۆری لە دوای کاتیگۆری دیستی ئەڕێی کە هەر پۆستێک هەیەدی ڕێی ئەگەر بێنە ئێرش چیمان پێویستە تەنیا مەسجێکی ئاساییە مەجۆر داێنێنەوە و لێرەش ئەمێنە دواترەوە بۆی ڕێبێت هەر مەسجەکەی وە کۆپیەکە نەویسەرەوە بەڵام تازەکردنەوەکەین بە سرایەوە سرایەوە جایە سەگەرەکو تێست یەک ڕیکوێست نێن بۆ بەشی ئیندێکس
زانین کە چیمان پێیات هەڵێن ئادمین پۆست لەکوێستنەرین پێشەکەمان هەڵ سێڤەرەکەمان هەڵ نەگرتیان سێڤ ئێستا ئەگەر ڕێکوێستنەرین ئۆکەی لام ستارت ئەم جارەیانە بێ بیکات ئاوەکو بینیت کێشەمان لەگەڵی نەماوە ئیشی خۆیەکات بۆ واتایەکە ئەوانەی خوارە تێز ناکەن جارە دەبێت دڵنیانانی ئەس بۆ نەگەر بینەرین بۆ کریت لە ئەنجامە چنە پێات کاتیگۆریەکانمان پێیات بینێنین بۆستۆ پێویستەکات دەشتەکانە پیششان باێتتر ئەوان کرد بەمان جۆر کە دڵنیان ئیشەکە چکە مشتێکی ئەمەدەەن و گۆڕیوە تەنیا ئەوەی کە ئەومان بۆ جیاکردووە جاموکو بەشی ئەدمین هەسەگەم هەر ئەوەی تاوە بێت هەڕنەوە سەرویە بزانین چی کەمان هەیە دەچێت لەوانم بەشەیە کە کەسەکان هەیەە بۆ شتێک بۆ ئەوی کە شتێبخەن ناو کارتەکە یانیان شتێبخەنە ناو فەیڤریتەکەیان شتێکی لەو جۆرەیە ئەم بۆ ئەممە هێنی لە ئێرەدایێنی بۆلی ئەنووسین یوزەرس یان کلاینتس ئەوەی هەیە ڕن ئێرەوە سەرەتا بەئیمپۆرتی بکەین فەنشتەوان ناویە چییە ئە تو کارت ئە تو فیف کارت لێرە هەر ئەما گۆڕدایان شتێکی وایتیانە کە بڵین جێ سەرنجوت بووە هەر ئەوەی ئێرۆکۆپیکەین کاتنا بۆ بگۆڕێتەوە سەرکەوتوی زیاکرا تازەکرراەکەم بە زیاد کرا زیاد کرا ئەمەش ئەمڕاوتە نەیمان نایەت بە هیچ جۆرە دواوینەوە سەر وێب ئەمە لابێن ئەمە دانەیە کە شتەواو بووە ئەمانە شتێکی وایتییانێ تازاشن تەنێ داژۆرماوەش داشبرد بۆ جۆر نێک کە سێرما کرد ئەبێمە خۆمە چایگەینەوە تازە بۆ یارە ریسۆرس پرۆفایلمان ماوە بۆ یارەک ئەمە کۆپی بکەین بهێنین لە خوارەوە لێرە داینین ئەمە ئیمپۆرت بکەین ڕێن ناوی کە دووبارە ئەمە ئێرە کۆپی بکەین کاتان بۆ بگەڕێتەوە هێنەوە پرۆفایل پابلیک بوویان پرۆفایل و پرۆفایل لێرە ئەڵێین هەڵە کۆپیمانێکگە شکرت تاکەمە کۆپیە پێست دەی تا باشەکە نایی بنین کە کاتەتی ئەم دوێت تاکە هەمانە بورن پۆستس لە دوایە بەشی ئیدیت پێویستمان پێی نییە سۆرمان هەیە سۆریش لێرە دووبارە دایانینەوە زیاد کرا ئەبدیت بە هەممان جۆر مەسجەکەش ناگۆرە چووکە هەری بەشی ئەبدیت بۆ نامان دیسترۆی دیسترۆیمان نییە ئەنیشمان پێ نەکردووە بۆ یەنەوە بەشی API یەنە ئێرە چوچیمان نەویست دیلیتمان نەویست لەگاڵ کریت ئەگەر ئیدی تشمان ناوێت لە ڕاستە ئیدیت ئەمەش بەشی پرۆفایل تێسیان ناکەن شەڵا بە لە دوایکە لەگەڵ فرۆنت ئێندەکە یانەی کۆنسیم APIەکانمان کرێگە شتێکمان هەڵا کرد بکاتە چاجێگەن بەڵام بۆ ئەوی کە کە دیار بێستا بم جۆرە ڕات و ڕۆژان کێشە هەبێت ئەڕۆنە بەشی ڕاوتس
ڕێن سەرویێب ئەمان تاوە کرد. ئێستا ئەم بیکەمە ئەم دوانەیە هەردووکی کۆپیەکەین واسە لە بەش ئۆسنتیکیشن لەگەر نام چواری خوارشەوەمان نەکردووە ئەم چیانی خوارە ئۆس ڕۆتمان ناوێت یێنە سەر API لێرە دایەنین پابلیک کۆنترۆلەر بان کراوە بای ئایدی کە بزانین هەردوو یان مەسجینن یانی شتێنن کە ئەوەی بێت بەڵام بە ئەمە کۆبیەکەین بایەکەمان هەیە لێرە ئەڵێن بە سەرکەوتوی کردرا تکایە چاوەڕێی پەیوەندی بە کۆپیەکەین و لێرە دایانین بە سەرکەوتوی سرایەوە ئەمەش ئەو دوو API-ە بای لەگەڵ دیلیت یێنەوە وێب پۆستمان هەیە هۆممان هەیە ئەم دوانەمان ناوێت تا ڕادەدان هۆم چی جارێ هۆممان ناوێتەوە ما پیشمان پێویست نیە چونکە لە فرۆنت ئێند دەیکەین بۆیە تەنیا ئەم بەشیانێنین ڕۆت گێت لێرە دایانینەوە ناو پابلیک شۆ پۆست باشە لێرە ئەوە کۆپیکەین مانە داخین کەمێک ئاڵۆزیەکەی نەمێنێت باشە شۆ پۆست هەڵێن دەیتامان ئەبێت لەگەڵ ئەوەش چێک بکاتە چێک ئەمەش بکاتە دەیتە بۆ ئێستا وەکو API-ەکان هەمووی تەواو بووە یانی شتێکی تیا نەماوە کە بڵێین پێویستکە لە باگەندەکە بیکەین بۆیە بزانین چەندی ڕۆشتە جارێت 12 دەقە بام 12 دەقە بەزی بۆم ڤیدیۆیە ئیشەڵا لە ڤیدیۆکانی داهاتووە ئەڕۆنە سەر بەشی فرۆنت ئێند باشە یەکەم وانە ئینستۆلیشن ئەوانە ئەبێت ئایتی وردەوە لەگەڵ ڕوون زانیاگەین بەچی ئیشەڵا بەردەوامین لەسەری بەڵام با بۆم وانەی ئەوە نەبەز بێت تاوانەیە و تا جادەیەکە خواتان لەگەڵ و هەرشاد ئینشاڵە.